ناوچەی دژەفڕین، دوو ناوچە بوون کە لێشاوی گەورەی پەنابەرانی کورد و شیعە و بەزاندنی سنوورەکانی ئێران و عێراق لەگەڵ سۆزی کۆمەڵگەی نێودەوڵەتی لە پشت پێکهێنانیانەوە بوون. لە سێ و چواری مانگی نیسان و دوای دوو ڕۆژ لە دەستپێکردنی کۆڕەوە ملیۆنیەکە، نوێنەری هەریەک لە ئێران و تورکیا و فەڕەنسا لە نەتەوە یەکگرتووەکان چەند پەیامێکیان سەبارەت بە دۆخی نالەباری هاوڵاتیانی عێراقی ئاڕاستەی سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان کرد. پەیامەکانی ئەو وڵاتانە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی هەژاند و پاڵی پێوە نا لە پێنجی نیسانی ساڵی 1991 دا و دوای تەنها پێنج ڕۆژ لە دەستپێکردنی کۆڕەوە ملیۆنە مێژوویەکەی گەلی کورد لە باشووری کوردستان، بڕیاری ژمارە 688 دەربکات و داوا لە حکومەتی عێراق بکات سەرکوتکردنی هاوڵاتیانی سڤیل لە عێراق بە گشتی و کورد بە تایبەتی ڕابگرێت. لە دانیشتنێکی بەپەلەی ئەنجومەنی ئاسایشدا بە زۆرینەی دە دەنگ بەرامبەر سێ دەنگ کە ئەوانیش زیمبابۆی و کوبا و یەمەن بوون و دژی بڕیارەکە بوون، لەگەڵ بێدەنگی دوو ئەندام کە چین و هیندستان بوون، بڕیاری 688 پەسەند کرا. هەر بەپێی بڕیارەکە ئەنجومەنی ئاسایش بەهۆی فشارەکانی ئەمریکا و بەریتانیا و فەڕەنساوە، دوو ناوچەی دژەفڕینی لە هێڵی پانی 32 لە باشوور و 36 لە باکووری عێراقدا سەپاند بۆ پاراستنی هاوڵاتیانی کورد و شیعە لە بۆردومانی فڕۆکە جەنگییەکانی عێراق. ئەنجومەنی ئاسایش داواشی لە سەرجەم ئەندامەکانی کردبوو لە هەوڵەکانی فریاگوزاری لە ناوچە کارەساتبارەکاندا بەشداری بکەن کە سەدان هەزار هاوڵاتی کورد و نەتەوەکانی تر ڕوویان تێکردوون. But he don't try all this because he don't want Kurdish and Shia. لەگەڵ ناردنی نێردەیەک بۆ ناوچە کارەساتبارەکان تا ڕاپۆرتێک لەبارەی مەینەتی دانیشتوانی عێراق بە گشتی و کورد بە تایبەتی ئامادە بکات. ئەمریکا پێداگری کردبوو کە چاودێریکردنی ناوچەکانی دژە فڕین یاسایین و لەسەر بناغەی بڕیاری 688 ی ئەنجومەنی ئاسایشە، بەڵام حکومەتی عێراق دانی بە شەرعیەتی ناوچەی دژە فڕین نەنا، چونکە بە وتەی حکومەت هەوڵێکە بۆ دابەشکردنی عێراق. تەنانەت پاداشتی مادی بۆ هەر عێراقییەک تەرخان کردبوو کە بتوانێت فڕۆکەیەکی ئەمریکی یان بەریتانی یان فەڕەنسی تێکبشکێنێت. لە ساڵی 1996 یشدا فەڕەنسا لێی کشایەوە، چونکە پێی وابوو ناوچەی دژەفڕین ئامانج لێی مرۆیی نییە. ناوچەی دژەفڕینی هێڵی پانی 36 کە ماوەی دوانزە ساڵ بەردەوام بوو، هەموو ناوچە کوردییەکانی نەگرتبووەیەوە و سەرکردایەتی کوردیش داوای زۆریان کردبوو تا هێڵی پانی 34 درێژ بکرێتەوە، بەڵام درێژ نەکرایەوە. فڕۆکەکانی ئەمریکا و هاوپەیمانەکانیشی بنکەی ئەنچەرلیکی تورکیان کردە شوێنێک بۆ چاودێریکردنی ناوچەی دژەفڕینی باکوور. ناوچەی دژەفڕین ڕۆڵی گرنگی لە ئازادکردنەوەی زۆربەی ئەو ناوچانەدا گێڕا کە لە ڕاپەڕیندا ئازادکرابوون، هەروا دواتر کەشێکی ڕەخساند بۆ ئەنجامدانی هەڵبژاردن و پێکهێنانی حکوومەت و پەرلەمان، کە دواتر پێکهێنانی هەرێمێکی بە ناوی هەرێمی کوردستان لێکەوتەوە. کارکردن بە ناوچەی دژەفڕین تا ڕووخاندنی ڕژێمی سەدام لە مانگی نیسانی 2003 دا بەردەوام بوو، واتە دوانزە ساڵی خایاند. دوای ئەو مێژووەیش هاوڵاتیانی عێراق بە سەرجەم پێکهاتەکانیەوە لە مەترسی مۆتەکەی ئاوارەبوون ڕزگاریان بوو، بەڵام ڕووداوەکانی دواتر وایان کرد جارێکی تر مەینەتی و ئاوارەبوون تیایاندا بە جۆرێکی نوێ دووبارە ببنەوە. کاروان شێخ موحسین، ئێن ئاڕ تی.